مەمنونم. کاکە من ناوم قادر نادرە لە سوید تەلەفۆن ئێ دەکەم. ئەتناسم هەر دەنگیشت ئەناسم کاک قادر نادر ئەم کاتە باش بەڕێزی. باشی برا سەعات چۆنە کاک ڕەوەن؟ سپاس خۆت بەڕێزی سپاس دەکەم. کاک ڕەوەن هەندێ هەواڵمان بۆ هاتیە برا مەڵبەندەکەی ئێوە یانی لە بڕی ئەوی داکۆکی لە خەڵک بکا بوویتە شوێنی چەتەگەرایەتی تا چەند ڕاستە لەسەر ئەو خانی و پارچە زەوی و پارە وەردەگیرێ؟ یانی یەک و دوو نییە بە ئێمەیان گوتیە یەک دنیایە بە تخوا مەعقولە ئەوەی ئێوە دەیکەن بە بەر چاوی ئەو خەڵکە فەقیر و هەژارە پارەیان لێ وەردەگیرێ؟ دەزانم نەفی دەکەی ئێستا دەرێ ڕاست نییە بەڵام یعنی کۆمنتاری تو چییە لەو خەڵک؟ وڵا کاک قادر نادر لەواتێ جەنابت هەر من نەناسیت لە نزیکەوە نە لە دوورەوە. بەڵێ. من بە هەموو تەمەنم نە دەسم هەبووە لەو چەتەگەریانی جەنابت باسیەکەی نە هێشتوومە هیچ کەسێک دەسی هەبێ لەو بابەتە و ئەو قسانەی کەیت بەڕاستی لێ داوای لێبوردنی زۆرەکەم زۆر بێ بنەمان. چۆن بێ و هیچ بنەمایە هەواڵێکیشت یعنی بۆ نەهاتووە من بە دڵنیاییەوە پێ دەڵێم چونکە من بۆ خۆم کوڕی پیاوێکی فەقیرم خەڵکی شاری کەرکووکم لە گەڕەکی ڕەحیماوە گەورە بوومە هەموو تەمەنم لە پێناو میلەتەکەما سەرف کردووە تۆ ئەم قسانەی کەیکەی زۆر قورس و ناخۆشە. بۆ قورسە یعنی کاک ڕەوەند پێت وایە بوختانتان ئەخر پێ هیچی دەکەم؟ وانە لەبەرەوەی یەک هیچی دەقە وانە بۆیە قورسە. ئاخر باشە سەدام وتی ئەنفالم کردیە کەسەکە دیوە بریا تۆ من باسی فعلا سەدام بۆ لەگەڵ نا نا ناکەی کاکە ئاخر من کوڕ ئەزانی نا چیە تۆ من دەوێ کاکە کاکین کاک قادر نادر تۆ پرسیارێکەکەی دوورە زۆر لە ڕاستیەوە بۆیە پێم باشە معلوماتەکانی خۆت دەقیق کەیتەوە. یعنی ئێستا ئەوە خەڵک دوای ئەوە جێ لێ ڕادەگرێ کاک ڕەوەند. هیچ خەڵکێک وای نەوتۆ براکەم تۆ ئەمەی کەی ئەم قسەی کەی کەی بوختە و قسەیەکی خراپە ئەوە. بەڵێ کاک ڕەوەند. کاک ڕەوەند. بەڵێ. من کە نمونەی سەدام هێناوە بۆ ئێمە سەدام ئەو تاوانە کاکە گەورە بوو سەدام دەی لەگەڵ من خوا مقاڕنە یەک مەکە دەقە من دایک و یەک باوکم دەقە لەبەر دەستی سەدام سجن بوونە کاکە تو عەیبە لێمان بۆ تۆ دەگەڕێی بە من ئەڵێی پەیامەکە بگەیەنین با وەک ئومێد خۆشناو نەبی هەمووی پچڕ پچڕ کرد با ئەمە تێک من بری من بگەین. حەقم نییە بۆ ئومێد خۆشناوە کاکە تۆ حەقە توپی من لەگەڵ خەڵکا جیا بکەیتەوە بشزانی کاک من ڕەوەند بە لێم چ ئوسلوبە دەگەڕێی خەباتم پەیامەکە قسە بکەم یعنی تخوا بۆ نا بابە بفەرموو بفەرموو. چاوەکە من ئەڵێم کاک ڕەوەند من ئەڵێم سەدام ئەو تاوانە گەورەی کردبوو نەفی کرد کەس نابینی وەرە بە هەر بەرپرسێک ئەڵێ ئەڵێ فعلەن منیش ئەمەوە. منیش پرسیارێک لە تۆکەم کاک قادر نادر من ناوم ڕەوەند مەلا مەحموودە خەڵکی گەڕەکی ڕەحیماوم ئەگەر بە هەموو کەرکووک یەک کەس توانی بڵێ کاک ڕەوەند مەترێ زەوی مەڵبەند من وتم پێداوم مەڵبەند من وتم مەڵبەند نا نا من نەم مەڵبەند وتووە من مەسوولم لە مەڵبەند گوێ بگرە ئەجێگر من لە مەڵبەندی مانگی لە مانگی یانزەی ساڵی پارەوە مەسوولم لە مەڵبەند هەتا ئەم دەقەی کە لەگەڵت قساکەم ئەگەر لە مەرحەلەی منە لە کاتی منە یەک دینار یەک دۆلار یەک مەتر زەوی بە یەک کەس دراوە جەنابت حەقی قسەکردنت هەیە. نەدراوە پارە وەرەگرن برا لە خەڵک خەڵک کاک ڕەوەند تخوایە کاک قەوس قادر نادر سەرچنار. ئەو قسەی کەیکەی بوختانە یەک دینار لە یەک کەس وەرنەگیراوە ئێمە خاوەن زەویش نین هەتا پارە لە خەڵک وەرگرین. ببورە کاک ڕەوەند لە گەڕەکی سەرچنار لە سەرچنار لە نزیک مزگەوتی سەعید ئۆماری هەر قەت عەردێک بیانەوێ بکەن 15 وەرەقەیان لێ وەرەگرن ئەو عەقید فەرهادە بە بە ڕۆژی ڕووناک ئەڵێ بۆ مەڵبەندە بەو قورئانەی بەو قورئانەی بە چەندین کەسی گوتیە من لە سوید ئەو شتە لە چێ دەزانم بوختانتان وەڵی پێ کاک دەکەن. قادر با بزانین کاک قادر من ئەلەم دەقەیە لەبەر دەمی هەموو خەڵکی کوردستان ئاڵێم لەبەر دەمی هەموو خەڵکی کوردستان ئەگەر یەک ئینسان یەک پیاو یەک ژن یەک کچ یەک خەڵک توانی بڵێ ئەم مەڵبەندی کەرکووکە لە مانگی یانزەوە بۆ ئێستاکە کە من لێ عەقید فەرهاد سەر بە ئێوە نییە؟ کادیری عەقید یەکێتی فەرهاد نییە؟ عەقید کادیری فەرهاد یەکێتی نییە؟ مدیری دەتوڕاو برای باشم برای باشم تۆ کە قسەکەت کرد جوابی وەڵامەکەشی وەرگرە عەقید فەرهاد زابتی پۆلیسی ئەو مەرکەزی ڕەحیماوەیە فەرموو کێ ئەم قسەی لە لای بەڕێزت کردو بابێ وەعدی پیاو بێ ئەم لا ئەولاشی ماچ بکەم هەرچی حەقیشی لە لای خەڵکە بۆی وەرگرمەوە. ئاخر کاک ڕەوەن کاکی من تو هەموو ڕۆحیان چووە ئەڵێن کاکە لێمان دەدەن خۆ من دوای ئەی ئەوە جەنابت ئێ دەتوێ ئەزانم ئەزانم خەڵک بۆیە لە چێ هەنا ڕۆحی چۆ بە قوربان کێ ئەتوانێ عەزێتی چێ بدا وەڵا ئەوەی کە ئەڵێ ڕۆحم چۆ وانیە. وەڵا هیچ وە نییە کاک ڕەوەن دەیان کەس لەو کەرکووکەی کوژرا کاکە خۆ یەک و یەک دوو کەسم نییە پێ بڵێ. تۆ وەڵی کەسێکم پێ ئەوە بڵێ. چەند جار لە تەلەڤزیۆنی باسیان کردی خو هەموومان کاکە خۆ من هەموو ڕۆژێ لەسەر تەلەڤیزۆنم، هەموو ڕۆژێ مقابلەی ڕووبەڕووم هەیە، هەموو ڕۆژێ یعنی کاک مقابلەم هەیە، ڕەوەند تخوا خەڵک بە دێ دانیشێ. ئەزانم یعنی ئێوە ئەوسا ئەو خەڵک دوای ئەوە گوێ لێ ئێوە نەفی موتڵەق دەکەن کە مەڵبەند هیچ دەوری نییە لەو پارە وەرگرتنەی لە خەڵک وەردەکرێ. من بەڵێ ئەو نەفیە ئەکەم، ئامادەشم ڕووبەڕووی هەر دەزگایەک، هەر قانوونێک، هەر خەڵکێک، هەر کەسێک ئەو ئیدیعایەکە ئامادەم ڕووبەڕووی بمەوە. ئەخر من مەسوولیشم لەم قسەی خۆم کاک قادر. باشە ئەگە خەڵکەک توانی بێتە وەعدی لاتان پیاو بێ، وەعدی پیاو بێ چی لە مەسوولەکانتان دەکەن؟ بگرە کاکە، وەعدی پیاو بێ لەسەر دەستی تۆ. ئەگەر هەر کەسێک توانی یەک تاقە دۆلارێک لەسەر ئەو مەڵبەندی کەرکووکە بکا بە ماڵ، من ئەم قسانەی کە کردوومە هەمووی درۆ و دیعایەیە. وەعدی پیاو بێ. فەرموو جەنابت ئەوەش منم، ئامادەم پارەی بلیتەکەشت بۆ جێبەجێ بکەم، وەرەوە ڕووبەڕووم کەرەوە. کورە کاکە ڕەوەند بەقوربان ئەمە لەو دووریەوە چ پێویستم بە پارەی ئێوەیە کەم ئەمن نامەوێ یعنی تخوا با کۆمنتارەوە نەکەم. کاکە ئاخر ئەی من تۆ بۆ خەڵک ئامادەی ئەو پەنامان قسانە لۆ بە من دەبا بڵێی؟ لە داخی ئەوەی کە یاسا نییە لە کوردستان و کەرکووک وەڵا هیچ پەنامان وا لۆ نییە، وەڵا دەبا یاسا هەیە بۆیە و خەڵکیش محاسەبە کرێ و چ خەڵکیش مەسئولێکتان ئەگیرێ و خەڵکیش کاک ڕەوەند دەتوانی یەک بەرپرسم پێ بڵێ لە سندان بووە؟ لە کوێ لە کەرکووک؟ ئا. ئارە وەڵا ئەرە وەڵا وەکو بیست کێ وەکو پێڵێم وەکو هەد جا دەیان خەڵک ڕاپێچی وەکو زیندان وەکو کرا وەکو هەنێکی بە بەراءە دەرچوو هەنێکی مشکلەیە بوو ئەی بۆ هەنێکی خەڵکی حکوم بوو فەقیر بە بەراءەت دەرناچێ کاک ڕەوەند خەڵکی فەقیر دە تو ڕاڕەکە خەڵکی فەقیر خۆ مدیر نەبوو مدیر عام نەبووە وەڵا وانە لە سەقە لە على شیش و شتی سەدان جار جێمان لێ کاکە بگۆ تۆ شارەزای بەهەر کەرکووکی حاڵ کاک قادر ئەوە ڕەنگە نییە بتوانی نی لەسەر کاک ئەمە هەولێر لە لەسەر میدیا سلێمانی جێمان لێ قسە بکەی دەبوو بەڵێ کاک ڕەوەند بە قوربان ئەمن لەو دووریە هاتیمە خەڵک پەنامان لۆ دەبا ئەڵێ لە کەرکووک ها ئەو شوێنە سەرچنار کن مزگەوتی سەعید ئۆماری ئەڵێن بۆ خۆی لەبەر ئەوەی کابرایەکە پارەی شەریکە بە کەیف خۆی دروست دەکا بە دەیان ڕێزوکان لەبەرەوەی دەرێن ئەو مەڵبەندە لە بن دەست ئەو مەنتیقە کوردیانە لەبەر دەستی یەکێتیە لەبەر دەستی بەس تو حەشدی ئاخر بۆ لەبەرەوەی با پێت بڵێم بە قوربان ئەوەڵیان لای مزگەوتی سەعید تۆماری سەر جادەی ڕئیسی نیە خەڵک دوکان دروستکە ئەمەیان یەک قەتعا دروست ساحەیەکی دەکا مۆتێل قەتعا ئەوە برای بەڕێزم تو کە ڤیدیۆ پیاوێکی کەم بێ نایە مەعلوماتی خەڵکی شارێک نیت حەق نییە ئەو قسانە بکەی کاکە بەڵام ڤیدیۆیان بۆ بەڕاستی حەق ئەگەر ناردیمە کاک مەعلوماتت هەبێ خۆی بیڵێ کاک ڕەوەند ڤیدیۆیان بۆ ناردیمە بە قوربان خۆ ئەمە وەڵاهی ڤیدیۆیان بۆ نەناردووە کاکی میشە توان ڕەسمی کۆمەڵێک کەلاوە بگرم بۆت بنێرم بەڵام بەڕێزی کاک قادر. کاک قادر هیوایەتم هیوادارم ئەم سەوتەم دەرنەچێ بەڵام دوایی ئەتوانی بۆ خۆت بیکەی بە نووسین ئەم پارچە زەویانەت بینیوە ئەمە مەرکەزی ڕەحیماوە بە ناوی فەرهاد عەقید فەرهادەوە ئەم پارچە زەویانە بڕی هەر پارچە زەویە داوای پانزە وەرەقە ئەکات وەک دیکەش ئەڵێ پێنج دەفتەرم دەرێ من بۆ خۆم نییە بۆ جەماعەت مەڵبەندمە تێگەی بە ناوی مەڵبەندەوە نالێ کەس خانی بکە لێرە ئەمە لە کابرایەکی تورکمان کڕاوە لە کابرایەکی تورکمان کڕاوە و خاوەن تاپۆیە کابرا تاپۆکە تاپۆی زراعیە بەڵام مەرکەزی ڕەحیماوە داوای پارەیەکی زۆرەکە بۆ هەر پارچە زەویەک بڕی پانزە وەرەقە بۆ 20 وەرەقە هیوادارم ژمارەکەشی بۆ ئەنێرم لەگەڵیا قسەکەیت و تۆزێ ڕسوایان کەی بەناوەی مەڵبەندیشەوە قساکە زۆر سوپاس بەس هیوادارم ئەم سەوتە بەڵاوە نەکەی ئەتوانی دەستکاری سەوتەکەم کەی شتێ ئەوەیان ئاساییە باشە باوکەکەم. بەڵام من پێت ئەڵێم ڕووبەڕوو هەر کەسێک ئیدیعای وای کرد من ئامادەم من ئامادەم ئەگەر ڕۆژێک لە ڕۆژان یەک حرفی لە گوڵ کاڵتریشم لەگەڵی باس کرد ئامادەی هەموو شتێکم بەڵام خەڵک لە دوورەوە ئەم قسانە نەکا باشە کاک قادر منیش وەک تۆ لە ئەوروپا ژیاوە منیش لە شاخ ژیاوم منیش پیاوێکم بای خۆم خەباتم کردو تەسحێم کردو بیر لەوە ناکەم و میلەتەکەم بچەوسێنمەوە یعنی ئێوە هەموو خەڵکێک کە بوو بە مەسوولی بەو چاوە سەیرەکەن خەڵکێکی گەندەڵە خەڵکێکی بودەڵەیە خەڵکێکی وایە وەرە ماڵەکەی من ئەگەر لە ماڵەکەی تۆ بچکۆلەتر نەبوو حەقی خۆتە من ئەو قسە ئەو ئیشانە نە لە خۆمەوە شێتەوە نە لە بنەماڵەکەمەوە شێتەوە نە لە ڕابردووش باسی ئەگەر مەڵبەندم بچی شتێک کرد. لەسەر من بخوێنیتەوە ئەزانی من کێم. کاک ڕەوەند ئەمن بە منیان گوتیە مەڵبەند. کاکە ئەوەی پێی وتووی دوژمنی مەڵبەندە خۆ مەڵبەندێ گەورە و ئاخر گران پێم ئەبێ پێم نەیاری وان نەبێ ئەزانم هەیە خەڵکی دوژمنتان هەیە. نەیاریشی هەیە. کاک ڕەوەند بەقوربان من ئەزانم دوژمنتان هەیە من ئەزانم نەیاری سیاسیتان هەیە بەس بڕوا ناکەم خەڵکەکی زەحمەتکێش خەڵکەکی یعنی ئەوە بێ ئەوە بێ دووش یەک و دوو سێ نییە بە قوربان من دەیان دۆسیە هەیە من تا ینی گوتم بابە دزی ئێستا بە ملیۆنان گەیشتە ئاستە هیچ دائیرەیەک نییە پڕ دز نەبێ هیچ شوێنێک بەس بەڕاستی جەر ئینسان جەرجی ژان دەکە کاتێک مازەنە لەو کەرکووکەی یەعنی مەڵبەند تەدەخول لە مشکلەی عەرد بکا پۆلیس تەدەخول لە زەریبە وەربگری یعنی ئەوەی شیکەیە ئەوەیە بوختانێکی گەورەیە داوای لێبوردن لەکەم کاکە من دەنگم لایە بەس خۆ ناتوانم بڵاو کەمەوە کاک ڕەوەند تۆ پێت وایە من دوژمنکاریم هەیە لەگەڵ شێتی دەنگت لایە نە دەنگت لایە لە ڕەنگت لایە نە خەڵکت لایە نە خەڵک وای وتۆ ئەمە بوختانێکە ئەیکەن من ئامادەم ئیستاش ئامادەم ڕوبەڕووی تۆڵێم ڕوبەڕووی هەموو خەڵکی شاری کەرکک کەڵ ئەگەر ئەو مەڵبندەی کە من مەسوولی ئەو مەڵبندەم لە مانگی یانزەوە هەتا ئێستا دەستی هەبوو بێ لە حرفێک دەستی هەبوو بێ لە حرفێک لە مەسلەی زەوی وعدی پیاو بێ من بەیانی استقالە بدەم بەڵام ئەی بە ئینسان بە بێ بەڵگە ئەم قسانە ئەم بوختانە کاک ڕەوەند کاک ڕەوەند ئەمن هەر ئەوەندەت پێ درم بە هەرچی پیرۆزی خۆم هەیە نەک دەنگێک سێ دەنگم لایە باشە بەس چ لێ بکەم یعنی خەڵک یعنی من لە بەلاش و علاج لەو ئەوروپای کاتی خۆم لە ئەو مەسلەیە دەکوژم بەو سەعاتە خراپەمەوە یعنی من بەیانی بەیانی جمعەیە ڕۆژی شەموو لە مەڵبندی کەرکووکم ئەو پیاوانەی بەیانی ینی ڕۆژی شەمبوو چکە من تازە لە سەفراتمەوە بڕۆ ڕۆژی شەمبوو لە مەڵبندی کەرکووکم بەو پیاوە بڵێ کە ئەو دەنگەی بۆ نردووی بڵێ جۆم لێیە ئەوە ڕەوەند پێت ئەڵێ فەرموو وەرە ئامادەم یەک کەس لەو مەڵبندی گرنتێک دەکەن کە ئەو خەڵکە دوای ئەو ئەزیەت نەدرێ. من وەعدت دەدەمێ وەعدی ئەخر وەعد کاک ڕەوەند بە قوربان ئەمن و تو ئەمن ئەمە ڕەنگی لە تودا هەبێ نانا من مەسولم من من پێ دەڵێم من ڕەوەندم خەڵکی ڕەحیماوەم پیاوێکی پێشمەرگە بوومە وەک تۆش لە ئەوروپا ژیاوم پێی بڵێ بابێ من کەفیلی ئەوم یەک کەس نەتوانێ بە هەناسەیەکیش پێی بڵێ بەولاوە. ئێ باشە ئەو دەنگەت بڵاو دەتەوە بە هیوام هەموو ئەوانەی لای ئێمە یان خاوەنی ئەو قەزیانن با بێن بە جەماعی قسە لەگە بکەن بە هیوام باشە یعنی من ئەمن خۆ کێشەم هیچ نییە لەگەر هیچ ئەو سڵتە ئێمە ئامانجمان ئەوەیە خەڵک بە ئیسراحەت بژی ئامانجمان ئەوەیە زوڵم لە خەڵک نەکرد خاستەن لە کەرکوک و ئەو ناوچانە یعنی بەڕاستی ئینسان ژان دەیگرێتن. من وەعدێکت دەدەمێ لە ئێستاش بە هەموو خەڵکی کەرکوک ئەڵێم بە تۆش ئەڵێم تا من لە هەناسەیا بم و مەسول بم لەو کەرکوکە لە یەک حەرف هەتا کۆتایەکەی لێی مەسولم ئەگەر یەک کەس توانی یەک حەرف لەسەر ئەو مەڵبەندی کەرکوکە بکا بە ماڵ من ئامادەم بە دەقات ئەی ئەگەر ئەو فەرهادەتان ئەو فەرهادە کە کادیری یەکێتیە ئەو ئیشانەی کردبێ من بانگێکم لە پێش چاویان بانگێکم لە پێش چاویان پێی ئەڵێم ئەڵێم فەرهاد تۆ ئەمەت کردووە لە ئەگەر تو وتت پارەی لە خەڵک وەرگرتووە. پارە وەرەگرێ لە هەر قەتعەیەک 15 وەرەقە وەرەگرێ. باشە ئەگەر من ئەو قەتعەی 15 وەرەقەی دابوو دوو ئەوەنە تەعویزم نەکردەوە لەبەر چاویان تەواو ئەو دەنگە بڵاو دەبێتەوە خۆ ئەمەش ئامانجمان ئەوەیە باشە بابزان بە هیوام ئەو خەڵکە من بەو خەڵکەشم گوت کاکە بە خۆتان بڕۆن ناڕەزایەتی دەرەبڕن خۆ ناکرێت ئێمە تەدەخول بکەین بە هیوام بە جەماعی بێنە مەڵبەند بە جەماعی بێن وتیان مەڵبەند شریکە بە جەماعی بێن مەڵبەند با بە ڤیدیۆ تۆمار بکەن دیدارن لەگە بکەن قسەکانت پێ بڵێن. بە هیوام باشە کاک ڕەوەند سپاس. من جواب بگرە کاک قادر حەز دەکەم ئاخر قسەی خۆمت پێ بڵێم تۆش عەیبەیەکت هەیە بە عەیبەکەی خۆتت پێ بڵێم ئێ بڵێ بەسەر کە لەگەڵ چاو براکەم مەسئولین قسە کە لەگەڵ مەسئولین قساکەی ئیتر وا ئەزانی هەمووی کۆنە بەعسیە و هەمووی نا کۆنە نا خەڵکێکە وا خەریکی نییە دزی و جەردەیە نا نا با قسەکانم تەواو کەم تۆ بەڵێ. چەند دڵت بە میلەتەکەت ئەسوتێ منیش بە قەد تۆ دڵم پێ ئەسوتێ من هەموو تەمەنی خۆم کردۆتە قوربانی تازە بە تازە پێویستم بەوە نییە مناڵی کورد عەزێت بدەم پێویستم بەوە نییە بیر لەوە بکەمەوە مناڵێکی کورد بچەوسێنمەوە ئەو ئەو سیفەتانە سیفەتی پیاو نییە هەرچی کەسێک هەی بێ بۆیە بەڵێ. لەکەم کە لەگەڵ خەڵکا قساکەی حەقە معلوماتەکانت دەقیق کەیتەوە کە تۆ ئەڵێی مەڵبەندەکەم من لە یەکەم کادری خۆم تا کۆتایی کادری خۆم لێی مەسولم ئەگەر کردەوەی وا هەبوو ئەوە من ئامادەم نەک ڕووبەڕووی تۆ ڕووبەڕووی هەموو میلەتەکەم ببمەوە کاکە من چۆن شتی واکەم تو ئازانی. من لە 2003ەوە لە کەرکووکم تۆ ئەتوانی بە من بڵێ بڵێ کاک ڕەوەند تۆ لە کەرکووکە دە دینارت لە خەڵک وەرگرتووە من ئەوەنە پیاوێکی سووک نیم پێم ناخۆشە و قسانە زۆر زۆر. من وتم مەڵبەند ماویشم بەو هەناسەیەوە مێنمەوە بۆ ئاگاداری. کاک ڕەوەند من ناتوانم لەو دووریەوە زای چێ کاک ڕەوەند من هەموو مەسولێک دەبینین هەندێ جوملە دەرێتن بەڵام ئەوە بەڕاستی ئەو خەڵکی کەرکووک ئەزانێ من لەو دووریە هیچ نازانم بەڕاستی واو قسەی تخوایە قەوس ئەتو تۆمە ئەمن بە کەسم نەگوتیە من پرسیار دەکەم من پرسیار دەکەم وتم مەڵبەندەکەی ئێوە وەرگیرایە ئەمن پێت وایە لە خوت خۆڕای دێم تەشقەڵە بە بەرپرس دەکەم باشەوە من تەشقەڵە دەکەم ئەو خەڵکە لەسەر تەلەڤزیۆنی لۆ وا دەرێ خەڵک لۆ وا دەرێ خۆزگەم بە حەشت خۆ ئەو حەشدەی وا لە لای ئێوە خۆزگەم بە حکوومەتی عێراق خۆزگە بەو ئیدارە کوردی کەرکک ناخوازی دەیان جار لەو تەلەفزیۆنە جەرگی ئێمەشیان ژان کردیە ئیدارەیەکی کوردی بگاتە ئەو دەرەجەی خەڵک تەمەنای ئێستای حەشد بکات. ئەو خەت خەلەل لە خۆت و حزبەکەتە نەک لە من بکەی خۆ ئەمن ئەگە بوختانێکت پێ دەکەم خۆ دەیان جار لەو تەلەفزیۆنان ئەو شتانەمان جێ لێ بووە کە هەموومان بریندار دەبین باشە بۆ خەڵک لەو کەرکوکەی نەفرەت لە پارتی و یەکێتی دەکا لەو ئیدارەی کردیە خۆ خۆ نازانین خۆ یەک و دووش نییە مسەقەفە مسەقەفە دێتە سەر تەلەڤزیۆنی خەڵکی سادەیە هونەرمەندە. شتێکت پێ بڵێم کەرکک تێکەڵاو مەکە لەگەڵ شوێنەکانی کە خەڵکی کەرکک ناتۆتە سەر تەلەڤزیۆن بۆ نەفەسە قسە بکە و ئەو خەڵکێک تۆش ئەڵێی من هینم لەلایە قسەم لەلایە و خەڵک هینی لەلایە من پرسیارێک لە تۆکەم لە کەرکک بەس یەکی هەیە نانە پارتیش هەیە. نا نا ڕاست کاکە لە کەرکک 14 حیزبی کوردستانی لێیە 16 حیزبی عەرەبی لێیە بەڵێ 13 حیزبی تورکمان لێیە چوار حیزبی کلد و ئاشووری لێیە تو ئەتەوێ ئێستا بە کەسێک تەلەفۆنی بۆ تۆ کردو بە من بڵێ وڵا ئەوە بەڵگەیە لەسەر مەڵبەندەکەی تۆ من لە مەڵبەندەکەی خۆم مەسوولم و ئامادەشم ڕووبەڕووی هەر کەسێک هەیە ڕووبەڕووی ببمەوە ئامادەم هەر کەسێکیش بە ناوی ئەو مەڵبەندەوە حەقی خەڵکێکی کەی خواردبێ من مەسوولم بەرامبەری تێگەی لێم جا بۆیە من ئامادەم ئەوە مەڵبندی کەرکوشیش دەرگاکەی کراوەیە من لە مانگی یانزەوە مەسوولم لەو مەڵبندە هەتا ئەم دەقەیە وەڵا ئەسری من ئەگەر خەڵکێک ئەگەر خەڵکێک یەک دیناری یەک دۆلاری یەک قسەشی لە مەسەلەی زەوی کردی یەک قسە ئامادەم نەک محاسبەی بکەم ئامادەم حەقی مقابل جێبەجێ بکەم. کاک ڕەوەند جارێ ئەوەلەن ئەتوش وەکو ئومێد خۆشناو مەبە لەو نوقتەیەی بڵێی ئەمن تخوای قەوس لەو تەمەنەی ئەنگۆ هەمووتان ئەزام نانا تخوا ئەمن نامەوێ بەراورد ناکەم بەس قەزم لە جملەیە بۆیەش ناوی ئومێد چکو لەوێش مەجال نەدەدرا کاکی من تۆ نوێنەری یەکێتی بەر لە تو هەر یەک مەسول مەڵبەند بێ تۆ ئێستا هەموو یەکێتی بەرپرسە بەر لە تۆ ئەمە کێشە ئەتوو خۆ ئەو قایم قام نی قایم قامیش بی حکوومەتە چی ئەو حکوومەتە تەمسیلی حزبێک دەکا هەموو یەکێتی هەمووتان بەرپرسن بەر لە تو دوات دواتر هەر کادیرێک دێ هەمووتان دەبنە نوێنەر بە باش و بە خراپ ئەوە یەک دوو لەو هەولێر لەو کەرکوچەی لەو کەرکوکەی شێست حزب ژمارد بەس بە هەر شێستیان بەقەد یەکێتی کورسیان نەیەناوە شەش بە شەش بووە وایان نا بەردەوام یەعنی بۆیە نیوەی ئەوەی دوو سێش ئەمە حەقمان لە تورکمان و عەرەبەکان نییە ئەمە حەقمان لە ئەو ئیدارەدانە کوردەیە لە کەرکووکە چ نموزەجێکی باشتان پیشاندایە کە خەڵک ئەمن دەیان جار دیومە نەک یەک و دوو چاوەکەی من خۆ ئەوە لەبەر چاوی خەڵکە ئەوە شتێکی نهێنی نییە من لەسەوە کۆمینتار نادەم لەبەر ئەوەی هەموومان لە تەلەڤزیۆن دەبینین و خەڵکی ئەمن تەمەنا دەکەم خەڵک شەهادە بە ئێوە بێنێ نەک بە حەشد بێنێ براکەم خۆ ئەمە ئەو حکوومەتی عێراقەوە من بە ئاشکا دەڵێم بە حکوومەتێکی ئەوە ڕاستە لە ڕووی قانونی و کەرکک خاچی برێم بەشەکە لە عێراق بەزم پێم بە هەمومان پێمان خاچی کوردستانەوە حکوومەتی عێراقە دەبی دان بە کەرکک بە کوردستانی بوون دابنێ بۆیە بۆیەم تەمەنا دەکەم خەڵک شەهادە بە ئێوە بێنێ بە قوربان نموزەجێکی جوان پیشان بدەن خۆ قابل ئەمە دژی ئەوە بین ئیدارەی کوردی لەوێندەر پارتی و یەکێتی نموزەجی باشیان هەبێت دژیان بین تۆ بە هەموو تەسەورت وایە یعنی ئەو کرد تۆ خەریکە شتەکان تێکەڵاوەکەی کاکە ئێمە لە 2003 لە کەرکوچین لە 2010ەوە چوینەتە ناو پرۆسەی انتخابات لە 2010 کورد نیوەی دەنکانی کەرکوچی بردووە لە 2000 14 نیوەی دەنگکانی بردووە لە 2010 نیوەی دەنگکانی بردووە لە. لە 2021 نیوەی دەنگکانی بردووە. بەڵام ئێستا لە کەرکوک کاک قادر بۆ ئەوەی باشتر لێم حاڵی بی، لە کەرکوک هەر کورد ناژێ، کوردە، عەرەبە، تورکمانە، کلدە، ئاشوورە، هەمووی ئەژێ. کە تۆ باسی حەشدی شەعبیەکەی تۆ پێت وایە حەشدی شەعبی هەمووی تورکمانە، هەمووی عەرەبە؟ بۆ حەشدی شەعبی کوردی نییە؟ من لە تۆ پرسم هەیە یان نییە؟ وەڵی ئەڵێن هەیە هەندێک فەوجی باشە ئەو حەشدە شەعبیە کوردیە، ئەو حەشدە شەعبە کوردیە تۆ پێت وایە قسەی باش لەسەر من بکە؟ کاک ڕەوەند من دڵنیام بەقوربان خۆ من لەوە دڵنیام حەز ناکەن. من پێم خۆشە معلوماتەکانت دقیق خەیتەوە و من پێشم خۆشە پیاوێکی وەک تۆ هەبێ ئەو هەموو پرسیارە بکە، بەڵام تکایەکت لەکەم هەر کەسە بە تەرازوی خۆی بپێوە، کەس بە تەرازوی کەسێکی کە مەپێوە. نا خۆم بەراوردم بە کەسی دیکە نەکردی بە قوربان وەکو نمونە مێناوە کە ئەزانی چی هەر یەکێکتان ئەوە دەبی دەرە وەڵایە لە قۆناغی من کاک ئەوە ئەنگۆ نوێنەری حزبەکن کادیری حزبەکن دێن و دەڕۆن ڕەفتاری باش و خراپتان لۆ حزبەکەتان بەجی دەمینێ تۆ باش دەیکەی لە بۆ کادی ئەو کادیرەی دوای خۆشت باش دەبی وایانە ئێوە نوێنەری حزبەکن لەوێندەر نوێنەری شخصی خۆتان نین وایە نا لەو ڕوانگەم بوو بارحاڵ کاک ڕەوەند با کاتی توش نەگرم منیش تەندروستیم زۆر باش نییە ناتوانم زیاتر ئەوە بم سوپاست دەکەم من ئەوە خەڵکەکە لەوێندەر ئەوە دەگەڕێت سەر خەڵکە یانی هەم خۆمە ناتوانین لە زۆرم لێش بڵێین من دەگیان ئەزانی تێ کاک ڕەوەند هەندە شت پرەنسیبی ئەخلاقیە خەڵک بە من دەڵێ نابی دەنگم بڵاو کەیەوە دەمگرن دەمکوژن ئەگە نا من ئێستا بڵاوم دەکرد یان مەسەلەن لۆم دەناردی بەس هەندێک شت پرەنسیبە ئینسان کە یەکێک سەرچاوەت دەداتێ کە پێت دەڵێ نابی ناوم بڵاو بکرێتەوە دەبی تەواو ڕێزی بگری ئەگەر نا ئێستا لۆم دەناردی بزان ئەمە ڕاست دەکەم یان ئەوتە دەمەوێ. حەزەکەم شتێک بزانم من ئیستاش لە کەرکووکا پیاوێکی بەسیتم خەڵک ئەشزانێت من هەموو ڕۆژێ لە ناو گەڕەکان بەبێ حیمایەش پیاساکەم من خۆم بە خەڵکی ئەو شارازانم و من کێشەم هیچ نییە و قەت چاویشم لە کەس سوور نەکردوێتەوە قەتیش بیری لێ ناکەمەوە واقعەکەشەوە لە پێش چاوەتوانن بۆ خۆتان معلومات کۆکەنە و پرسیاری جدیش بکەن. باشە سوپاس دەکەم کاک ڕەوەند با کاتت نەگرم سوپاس من بە هیوام ئەو خەڵکەی کە گلەیی لای ئێمە کردیە کە بە ئێمەی گوتی ئەوەیە با منیش بێنە بە لای هیوام ئێوە. بێن و بێن و داوای حەقی خۆیان بکەن بەسەر چاو. باشە زۆر سوپاس کاک ڕەوەند بۆ هەستت دەی کاتێکی خۆش کاتێکی خۆش. کاتێکی خۆش بەڕێزی.